ئەی تۆ لە ژیانی مندا بەس مەینەتی و کێشە بووی، بۆ منی شێت و نەزان بەس تەنیا سەریەشە بووی. ئەی تۆ لە ژیانی مندا بەس مەینەتی و کێشە بووی، بۆ منی شێت و نەزان بەس تەنیا سەریەشە بووی. ئای لەسەر ڕێگای عەشقمدا سەختترین ئەو کێشە بووی، باز لە نێو دڵی مندا بێ ئەندازە و ڕێژە بووی. ئای ڕادەکەت بزانیایە سەر دە سوڕما گێژە بووی، تۆ ئیلهام و هۆندراوەی ئەم گۆرانی بێژە بووی. ئای تۆ لە نێو دڵی سەعد برینی لە مێژە بووی، تۆ لە نێو دڵی سەعد برینی لە مێژە بووی، تۆزێ وەفا دەبایە ڕۆژی هەرسا ڕێژە بووی، عەیب ئەتۆ ئەو کەسە جەلاد خوێن ڕێژە بووی. ئۆی مات و غەریب و ماتم شەوانە بە یادی تۆ، چاوانم پڕەسرینە لە دیار وێنەکانی تۆ. ئۆی مات و غەریب و ماتم شەوانە بە یادی تۆ، چاوانم پڕەسرینە لە دیار وێنەکانی تۆ. ئۆی هاوڕێ شەرابی تاوم بە یادی جارانی تۆ، ئەی دەردم دەوا ناکا لە بیرم ناگا تۆ، خەندە لە لێوم تۆرا ئێستا غەم جێگای گرتوو. ئۆی خەونەکانم لە گۆڕنا لەگەڵ ڕۆیشتنی تۆ، یادگاری و نامەکانت بوون بە ئاگر و پشکۆ، دەمسووتێنن لە ناخا لەگەڵ ناوهێنانی تۆ، من چرکەکان دەژمێرم وا بۆ گەڕانەوەی تۆ، لە چاوەڕوانی پیر بووم کەچی هەر ناتی بۆ، لە چاوەڕوانی پیر بووم کەچی هەر ناتی بۆ، دڵم سەعد بندیانە دایە بۆت نەکە ڕۆڕۆ، سایەبان بێ کاک سەعد ڕۆحم بە قوربانی تۆ، سڵاو لە مامە سەعد هاتم دەبەر خاتری تۆ، تۆ کەس و کاری منی بەرزە فڕی وەک هەڵۆ. ئای ئەمشۆ دەگرێم گریانێک سەر دڵی گرتم ژانێک، دڵی شوشەم شکاوە لە دەستی بێ پەیمانێ. ئای ئەمشۆ دەگرێم گریانێک سەر دڵی گرتم ژانێک، دڵی شوشەم شکاوە لە دەستی بێ پەیمانێ. ئای حەمە هاتەوە بیرت، هاتە بیرت کەسانێک، بیدە بە سەگ باشترە نەک بە بێوەفانانێک، بیدە بە سەگ باشترە نەک بە بێوەفانانێک. ئای لەوە زیاتر دڵم لا بێ سەرما بێ ئەست پێ دەکەم، تۆ قوڕگت پڕ گریان بی لێرە من دەست پێ دەکەم. ئای لەوە زیاتر دڵ لا بێ سەرما بێ ئەست پێ دەکەم، تۆ گەروت پڕ گریان بێ من لێرە دەست پێ دەکەم. ئای دادەنیشم شەوانە دەست بە دوو هەم کەسەکەم، خودا بتکە بەهی من ئاسانە لای خوایەکەم. ئای لێرەوە مامە هەڵمەت بە یادی برامەکەم، لێرەوە مامە هەڵمەت بە یادی برامەکەم، پێیانتم لە زیندانە ئابرا نازدارەکەم. ئای وتیان لە زیندانە ئابرا نازدارەکەم، یان ئاغای هەریری وتم دوعای بۆ دەکەم، مەیدان بەبێ ئەو چۆڵە شوێن بە گۆڕی مردوەکەم، لە چاوم خۆشتر دەوێ، لە چاوم خۆشتر دەوێ، خۆمی بە قوربانەکەم، من بۆ هەوادارانم حەزەکەمەوە باسکەم. زۆر کەس زەنگی بۆ کردم شوێن بە گۆڕی مردوەکەم، لەگەڵ مامە ئاواتی شانم وەدە چاوەکەم، لەگەڵ مامە ئاواتی شانم وەدە چاوەکەم، وتیان بۆ مەحکی دەکەی ئاخر بۆچی براکەم، بەڵام جوابم دانەوە وتم ژێ بێ کەسەکەم، بەڵام جوابم دانەوە وتم ژێ بێ کەسەکەم، مەحتی کوڕە کوردێکم چییە خۆ زەرەر ناکەم. ئای گەر مەحتی ئاواتی کەم چیم کەم دەبێ کەسەکەم، ئای من ڕێزی خۆم دەنوێنم شوێن بە گۆڕی مردوەکەم، من ڕێزی خۆم دەدوێنم شوێن بە گۆڕی مردوەکەم، هەموو هونەرمەندانیش بە مامۆستا گاسەکەم. ئای هەموو هونەرمەندانیش بە مامۆستا گاسەکەم، لە چاوم خۆشتر دەوێ مامە ئاوات کەسەکەم، لە چاوم خۆشتر دەوێ مامە ئاوات کەسەکەم، بەڵام لەگەڵ هیچ کەسیان لەگەڵ هونەرمەندانم هیچ فەرقێکیان پێ ناکەم. کێ هەیە گا دانیشێ، کێ هەیە با دانیشێ، بەو جۆرە وەسفی دەکەم، من هیچم لێ کەم نابێ فەقەت خۆ گەورە دەکەم. ئای وتیان لەگەڵ هەریری چییە کێشە کەسەکەم، وتیان لەگەڵ هەریری چییە کێشە کەسەکەم، وتم مامە برامە شوێن بە گۆڕی مردوەکەم، وتم مامە برامە شوێن بە گۆڕی مردوەکەم، لە چاوم خۆشتر دەوێ ئا هەریری برایەکەم، شاکە و پیاوەتیەکانی هیچ کات لە بیری ناکەم، شاکە و پیاوەتیەکانی هیچ کات لە بیری ناکەم، لەو لاوەش پێیان وتم ئەدی حەمە کەسەکەم، ئاوتم حەمە زیرەک بە برا باسی دەکەم، ئاوتم حەمەی زیرەک بە برا گاسی دەکەم، لە چاوم خۆشتر دەوێ شوێن بە گۆڕی مردوەکەم، ئەمن پشتە هونەری شارەکەی خۆم ناکەم، ئەمن پشتە هونەری شارەکەی خۆم ناکەم، یادی هەموو هونەرمەند دێن لەسەر زارەکەم، سڵاوێ گەرمە نێرم، سڵاوێ گەرمە نێرم، شوێن بە گۆڕی مردوەکەم، سڵاوێ گەرمە نێرم، شوێن بە گۆڕی مردوەکەم، هەر پایەدار بێ حەمە بزانە چیت پێشکەش دەکەم. لەگەڵ منداڵ و تاڵان شوێن بە گۆڕی مردوەکەم، ئەوەی قسەم پێ دەڵێ بە دین و ئیمانەکەم، پێنج دەفتەریشم داتێ بێژم نایە کوڕ بەخوا باسیشی. ئای مامە هەڵمە ژیە بگرە، ژیە بگرە تۆ کەسەکەم، مامە هەڵمە ژیە بگرە، ژیە بگرە تۆ کەسەکەم، لە چاوم خۆشتر دەوێ شوێن بە گۆڕی مردوەکەم، وشەی مامۆستا ڕێزە ئەتۆش بزانە بابەکەم، وشەی مامۆستا ڕێزە ئەتۆ بزانە چاوەکەم، پێیان دەگوتم ژیار برا بۆ ئاوا دەکەم، بە ئاوات بڵێ مامۆستا تم چی بڵێم کەسەکەم، هەر پێی دەڵێم مامۆستا شوێن بە گۆڕی مردوەکەم، هەر پێی دەڵێم مامۆستا شوێن بە گۆڕی مردوەکەم، مامۆستا وشەی ڕێزە شانازی پێوە دەکەم، خۆ ئەویش کوڕە کوردە، خۆ ئەویش کوڕە کوردە، بۆ وا ئەکەن کەسەکەم، خۆ ئەویش کوڕە کوردە، بۆ وا ئەکەن کەسەکەم، ئەڵێ لە ڕێگای هونەر ئەڕۆم و خەبات دەکەم. لەو بەندەوەش پێی دەڵێم، لەو لانەوەش پێی دەڵێم، ئەمە چاوی ماسەکەم، لەگەڵ ئاغای هەریری خۆمت بە قوربانەکەم، ئیشەڵڵا ئازاد بێ لە زیندانە تەنگەکەم، ئیشەڵڵا ئازاد بێ لە زیندانە تەنگەکەم، حەمە زیرەک دۆستمە من چۆن پشتی تێدەکەم، حەمە زیرەک دۆستمە من چۆن پشتی تێدەکەم، ئیسماعیل جەلال قەساب خۆمی بە قوربانەکەم، لە چاوم خۆشتر دەوێن. ئەوانن وا کەسەکان لە ساوم خۆشتر دەوێ، ئەوانن وا کەسەکان. ئەگەر بچمە دوور وڵات باسکەم لە هونەریەکەم، ئەگەر بچمە دوور وڵات باسکەم لە هونەرەکەم، لەوێندەرێ بپرسن کێنە هونەرمەندەکەم، ناوی ئەوانە دێنم ئەوانن ئاڵایەکەم. سڵاوێ گەرمە نێرم بۆ مامە شیروانەکەم، مامە شیروان عەبدوڵا دەمێکە بیری دەکەم، مامە شیروان عەبدوڵا دەمێکە یادت دەکەم، دەبەسە دوور وڵاتی لە تۆ وەرە کەسەکەم. سڵاو لە مامە شیروان هاتەوە بیر چاوەکەم، سڵاو لە مامە شیروان هاتەوە بیر چاوەکەم، چون منی زۆر خۆش دەوێ خۆمی بە قوربانەکەم، چون منی زۆر خۆش دەوێ خۆمی بە قوربانەکەم، ئێستا کەش ئەو بەندەی شیروانت پێشکەش دەکەم، ئێستا کەش ئەو بەندەی شیروانت پێشکەش دەکەم. لە خرینگای بێری بێری هەڵا یارکەتانە، لە خرینگای بێری بێری هەڵا یارکەتانە، لە ناو دڵی من شیوەنا قوڕ پێوانە، لە ناو دڵی من شیوەنا قوڕ پێوانە. بۆ جاری نای ببیا میوانم، بۆ جاری نای ببیا میوانم، ببیا شاریکی گشت غامەکانم، ببیا شاریکی گشت غامەکانم. ئەی گڕگڕ بەم لاوە، گڕگڕ بەم لایە، گڕگڕ بەم لاوە، گڕگڕ بەم لایە، نامە و یادگاری بۆز بە منایە، نامە و یادگاری بۆز بە منایە. ئەرەوەی نازانم لە چیە پرسم یارم میوان چیە، سەبارەت بە چاوی تۆ ئاوەدان بیودێ، سەبارەت بە چاوی تۆ ئاوەدان بیودێ، ئەڕوا بەلار و لەنجە گاورەیشم پێ، مەیلی جارانم نادای بینم لەسەر ڕێ، مەیلی جارانم نادای بینم لەسەر ڕێ، ئەوەی هەڵمەتی نەوێ ئەوە نەنێرنەمێ. سڵاو لە مامە حەمە ئومێدی زۆرم پێ، مامە حەمەی کەیوانی ئومێدی زۆرم پێ.